گرنگترین هۆکاری زۆربوونی جەهل و نەزانی و نەفامی فەرامۆشکردن و فەرامۆشخستن و پەراوێزخستنی ئەو ئەندامە هەستەوەرانەن کە رب العالمین بە ئێمەی داوە، بەهۆیەوە ئەتوانین زانست و زانیاری و علم بەدەست بێنین. رب العالمین لە قورئانی پیرۆزدا لە سوڕەی النحلدا لە ئایەتی 78 رب العالمین ئەفەرمێ: والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. پەروەردگار ئەفەرمێ رب العالمین ئێوەی لە زکی دایکتان دەرکردووە، ئێوە هیچ شتێکتان نەئەزانی، نەزان بوون، نەفام بوون بە هەموو شتێکەوە، هیچ عیلمێک و زانست و زانیاریەکتان نەئەزانی کە کۆرپە بوون و منداڵ بوون لە زگی دایکتانەوە هاتنە دەر. بەڵام رب العالمین سێ ئەندامی هەستەوەری بە مرۆڤ داوە، لە ڕێگای ئەم سێ ئەندامەیە ئەتوانێ عیلم و زانست و زانیاری بەدەست بێنێ. رب العالمین هەستی بیستنی بە ئێوە داوە و هەستی بینینی بە ئێوە داوە لە ڕێگای چاوەوە، و رب العالمین ئەفئیدەی بە ئێوە داوە. الافئدە هێندێ لە زانایان ئەفەرموون دڵە، هێندێکی تر ئەفەرموون عەقڵە. ئینجا عەقڵ بێ یاخود دڵ بێ، ئەم سێ هەستەوەرە هۆکارن بۆ بەدەستهێنانی عیلم و زانست و زانیاری. رب العالمین ئەفەرمێ بەڵکو بەهۆی ئەم ئەندامانەوە شوکر و سوپاسی رب العالمین کەن. بەڵێ ئەگەر مرۆڤ هەستی بیستن و بینینی هەبێ بەڵام عەقڵ و ژیری نەبێ، ناتوانێ عیلم و زانست و زانیاری بەدەست بێنێ. بۆ؟ چونکە کاتێک کە ئەبیستێ، کاتێک کە گوێی لێ ئەبێ، بە عەقڵ و بە ژیریەکەی ئەتوانێ لەم عیلم و زانست و زانیاریە تێبگا، وە کاتێک کە ئەبینێ بە هۆی چاوەکانیەوە لە ڕێگای عەقڵ و ژیریەوە ئەتوانێ لەم عیلم و زانست و زانیاریە و بینینەیە تێبگە و حاڵی بێ. چۆن منداڵێک سەیرەکەی کە لە دایکە بێ، ئەگەر دوو پشکێک مارێک لە بەردەمیا بێ بۆی ئەچێ دەستیشی لێ ئەدا، ئەبینێ و ئەشبیستێ، بەڵام چونکە عەقڵی نییە عەقڵی پێدا بشێ بۆیە تێناگە و تێنافکرێ. کەسانێکیش ئەگەر هاتوو عەقڵ و ژیریەکەیان داپۆشرا بەهۆی جەهل و نەزانی و نەفامی و کەم عەقڵیەوە ناتوانن عیلم و زانست و زانیاری بەدەست بێنن.